سەرتا زۆر زۆر سوپاس بۆ کۆمپانیای ئەتڵەس الئەسیل و کارمەندەکانی ڕێکخەرانی ئەم پێشانگا نێودەوڵەتیە، سوپاس بۆ سپۆنسەرەکانی، سوپاس بۆ هەموو ئەو کەناڵە میدیایانەی کە هاوکار بوون. بەڕاستی زۆر زۆر دڵخۆشم، دڵخۆشم بەوەی کە هەمیشە داهێنانی زیاتر، چالاکی زیاتر، ئەمە دەبێتە مای دڵخۆشی و ئومێدەکەم ئەم پێشانگایە ببێتە هاندانی زیاتری گەنجانی ناوچە جیاوازەکانی کوردستان کە بێنە ناو کەرتی گەشتیاریەوە، پڕۆژەی ناوازە بکەن، داهێنانی زیاتر بکەن و بەشێکی زۆری ئەو چالاکانەی کە ئەمڕۆ لە پێشانگاکە ئەیبینم داهێنانی گەنجەکانە و بەشی زۆری زیندووی گەنج و ئەزموونەکان تێکەڵ بووە، ئەمە بۆ ئێمە زۆر جێگای خۆشحاڵیە و هاتنی ئەو وەفدە باڵایانەی کە لە وڵاتی ئێران، لە عێراق و لە ئەرمینیا و لە شوێنەکانی ترەوە هاتووە و بەشدارییەکی کارای کەرتی تایبەت بۆ ئێمە ئەمانە هەمووی جێگای دڵخۆشییە و هانی زیاترمانەدا کە چالاکیەکانمان زیاتر بدەین. سوپاسی تایبەتم بۆ کەرتی تایبەت هەیە کە بەڕاستی کوردستان بە کەرتی تایبەتەوە گەشەسەندووتر، باشتر و پێشکەوتووترە بێ و هەمیشە من جەخت لەوە کەمەوە دەبێ ئێمە وەکو حکوومەت زیاتر هانی کەرتی تایبەت بدەین، زیاتر کارئاسانیان بۆ بکەین، زیاتر ئاستەنگەکانیان بۆ کەم کەینەوە و باری قورسی سەرشانیان کەم کەینەوە بۆی بتوانین زۆرترین چالاکی گەشتیاری ئەنجام بدەن و سەرەنجام داهات زیاد بێ، چالاکی گەشتیاری زیاد بێ و ئاستی گەشتیاریش بۆ ئاستێکی باڵاتر بەرز بکەینەوە.